بینران و بیسرانی تشکتیوی لهر جگه اکن سلاو رزی امتان پشکش بید. لگل ما من و حوالکانی امرو تورشم مسی خاکلی و سرتاش سردری چن حوال. ترسی رژیم لعراسانی روش حلال. تومار کرنی شانازی للان دوخین کاری کرد لبشی دکترالا. بریاری آخون زنتی بارد کرنوی کمین آینه کن لا حلب جار نکن. کجرانی جماریگ لاندامانی سپای تروریستی پاسداران لا سوریا. هاوکاد لگا روژی ارتش، رژیم دیسان و ترسی خوی لراسانی روشالات در بری. لچند روژی رابردو دا میدیاکانی ایران، گرنگ یکی تایبتیان به بریوچونی مانورکانی روژی ارتش لشار زور و زورکانی روشالاتی کردستان داوا. میدیاکانی رژیم وی رای بلاو کرنوی وی نو ویدیوی هیز چکدارکانیان لکردستان با شیوی بر بلاو، لهمو حوالکان دا هندگ رستیان چند جار دوپاد کردوا که برشکان امانن. لبرانبر دجمنان راوستاوینو ایزن ببونیان ندین. خو من آماده شری نیابتی دجمنان کردوا. پیشوی دجمن بگاد بسنورکان من لناویان دبین. هاوکات روژی رابردو 29 خاکلیوا که لیران دا بروژی ارتش نو دیر کروا فرمانده هیزی زوینی ایران ویرای آماجه بوی که هیرش باشترین برگریه رای گیند که پیکاته ام هیزه دا گورن بو هیزی کی هیرش بر. مالپوری کردستان میدیا لمبرو اشکرای کرد سپای تروریستی پاسداران لچن روژی رابردو داو لبرابری دسپیکی قناغی نوی راسان چکو کرسته نظامی جوراو جوریان لشوینکانی دیکی ایران و با کردستان روانه کردو و تنانت بشک لمالگ کون و چولکانیان آودن کردو توا. هروها بپی دوائین حوالکان رژیم لروژی ارتشی امسال دا زیادر لهمو سالک مانوری سربازی لشارکانی کردستان انجام داوا که لهندک شوینی وکشاری سقزیش بوت جگه گالتجاری خلکی سقزو بهوی کونی و بکلک نبونی کلوپل سربازی کانیان مانورکان لیشیواو او کسانی که شاهدی امبابت بون بگالت پیکر نوا سیری بارودوخکانیان کردوا. همو امانه تنیا پیشاندری او راستیان که دست پیکرنی قناغی نوی خباتی روشالاتی کردستان لچوارچه وی راسان رژیم ایرانی توشی یکی که لگورتنی قیرانکانی خوی کردوا. رژیم هول داد به هر شیوه ایک پیش لدریج پیدانی راسان بگرید. رژیم هروها هول داد که راسان پر نستینه تو لم استدا بمینه توا. غافل لوی که راسان هنوکا بوتا بیرکی جگرتو لحزری تاککانی کردستان دا. دو خوندکاری کرد لشارکانی پاو و سقز لخوندنی خوناغی دکتورا پلکانی نوی موسی همیان بدستینا. اجانسی اوالداری کردپا اشکرای کرد لانجامی تحقیقاری خوناغی دکتورا. با سالی 96 هتاوی دو خوندکاری کرد توانیان لبشکانی خوندنی خوینده لاستی ایران پلکانی سی هم و نویم مسوگر کن. کسی که خوندکاری سقزی به نوی شرمین قادرزاده لبشی دکتورای عبوری پلی سی همی ایرانی بده سینا نو براو پیشتریش لبشی کارناسی دا پلی دو همی ایرانی بده سینا بو. هلو پیوندی دا ماکوان بهرامی خلکی یکک لگوندکانی شاری پاوا لطاقیکاری دکترای درون ناسی سالی 96 هتاوی پلی نویمی ایرانی بو خوی مسوگر کرد. ماکوان بهرامی خلکی گوندی هانگرمالی شاری پاویا. چند روش پیش استاش پروفسوری که کرد به نوی ابراهیم کریمی دانشتوی ولاتی کانادا توانی با یکم جار لجیهنده کامپیوتر اکساس بکات که هک نکرد. آخوند احمد زنتی سروکی شورای نگابان رژیم داوای کرد که بر بجرکانی سر به کمین آینکان لحل بجرنکانی شوراکان دا تایید نکرد. ها در یکانی رژیم ایران بلاوین کردو تود زنتی لبخشنامه اگدا رای گیندوه بر بجرکانی کمین آینکان لحل بجرنی شوراکان دا تایید نکرد. عباس کت خدایی و تبیجی شورای نگابانی رژیم ایران نامه جنتی لو باره و تایید کردوا. جنتی تاییدی او بر بجیرانی دجی یاسای شرع و بیروکه خمینی وصف کردوا گتویتی لو نوچانی که زور بیان مسلمانن لتاییدی بر بجیری کمین آین یکن لحل بجارنکانی شورا دا خوب بیرن. جنتی او بر یاری بپی اصلی چوارمی یاسای بنراتی رژیم ایران داوکه بپی ماده 1921 آین نامه نوخوی شورای نگابان
بۆچوونی ئاخوندەکانی ئەو شورایە سەبارەت بە تێبینی یەک مادەی 26 یاسای تەشکیلات ئەرک و هەڵبژاردنەکانی شورای وڵات و هەڵبژاردنی شارداریەکان پەسەندکراوی ساڵی 75 هاتووە ئەو ناوچانەی کە زۆربەیان موسڵمانن هەڵبژاردنی کەسانی غەیرە موسڵمان کە خۆیان بۆ شورای شار و گوندەکان هەڵبژاردووە دژی قسەکانی خومەینی و شەرعا. ئەم بڕیارەی ئاخوند جەنەتی لە کاتێکدایەکە ڕێکەوتی دەی ڕێبەندانی 92 هەتاوی حەسەن ڕوحانی سەرکۆماری ڕژیم لە کۆنوانسیۆنی جیهانی ڕێنوینی گەشتیاران گوتبووی ئێران نمونەی پێکەوە ژیانی ئاینەکانە. قسەکانی ڕوحانی لە کاتێکدایەکە بەپێی راپۆرتێک کە ڕێکراوی مافی مرۆڤ لە ئێران بڵاوی کردوێتەوە لە بیاوی کەمینە ئاینیەکاندا دەست بەسەرکرانی شارۆمەندانی سەر بە کەمینەکان لە ئێران بە بەراو لەگەڵ ساڵی 2015 لە سەدا 8 بەرزبوونەوەی بەخۆوە بینیوە و هەروەها سەپاندنی حکمی زیندان لەلایەن دەستگای دادوەری ڕژیمی ئێرانەوە لە سەدا 95 زیادی کردووە و ئەم ئامارە باس لە سەدا 40 پێشلکرانی مافی مرۆڤ لە ساڵی ڕابردوو لە ئێراندا دەکات. ڕژیمی کۆماری ئیسلامی هەر لە سەرەتای دەسەڵاتداری خۆیەوە هەموو هێز و توانای خۆی بۆ سەرکوتی چالاکان و خەڵکی ئێران بە تایبەت کەمینە ئاینی و نەتەوەییەکان لە هەر شوێنێکی ئێران بەکارهێناوە و لە هیچ کردەوەیەک بۆ بەرەو پێشچوونی ئەم ئامانجە دزێوانە درێغی نەکردووە. لا شەڕ و پێکدادانەکانی سووریا دە ئەندامی دیکەی ڕێکخراوی سپای تەرۆریستی پاسداران کوژران. هەواڵدەری تەسنیمی سەر بە سپای پاسدارانی ڕژیمی ئێران بڵاوی کردەوەکە دە کەس لە ئەندامانی ئەو ڕێکخراوە تەرۆریستیە. ڕۆژی پێنجشەمبە ڕێکەوتی 30 خاکەلێوەی 1396 هەتاوی لە سووریا کوژران. شناسی ئەو دە تەرۆریستیە بریتیە لە عەبدوڵا شوجاعی، ئەحمەد حوسێنی، محەممەد حەیدەری، سرور کەریمی، ئەمان عەلیداد، محەممەد ئیسلامی، محەممەد مهدی قوربانی، زاهر ئاشووری، ڕەزا ئەخلاقی و سەید باقر مووسەوی. ئەو دە کەسە سەر بە لەشکری فاتمیون بوونە. لە سەرەتای دەستپێکی قەیرانی سووریا لە ساڵی 2011 زاینیەوە تاکو ئێستا زیاتر لە 1000 کەس لە ئەندامانی ڕێکخراوی سپای پاسداران لە شەڕ و پێکدادانەکانی سووریادا کوژراون. محەممەد عەلی شەهیدی مەحەللاتی سەرۆکی بنیادی کوژراوانی ڕژیم ماوەیەک پێش ئێستا ڕایگەیاند کە زیاتر لە 2100 کەس لە هێزەکانی ڕژیمی ئێران لە سووریا کوژراون. مانگی خەزەڵوەری ساری ڕابردوش محەممەد بەنی حەسەن فەرماندەی بەسیجی معاونەت حەمل و نەقل و ترافیکی تەهران لە بەنەر و بۆستەرەکانی ڕێوڕەسمی 40 دابڵاوی کردەوەکە 3000 کەس لە ئەندامانی سپای پاسدارانی ڕژیمی ئێران تا ئێستا لە سووریا کوژراون. ئاماری کوژراوانی 3000 کەس لە کاتێکدایەکە تا ئێستا بە شێوەی فەرمی ئامارێک لە تەلەفاتی ئەندامانی سپای پاسدارانی ڕژیمی ئێران لە سووریا لەبەردەستانیە. لە سەرەتای دەستپێکی سەرهەڵدانی ناڕەزایەتیەکانی سووریەوە پاسدار و بەسیجیەکانی ڕژیمی کۆماری ئیسلامی ئێران بە شێوەیەکی ئاشکرا و حاشا هەڵنەگر شان بە شانی هێزە سەربازیەکانی ڕژیمی بەشار ئەسەد دژ بە بەرهەڵستکارانی ڕژیمی بەعسی سووریا شەڕ دەکەن. سەرەڕای بەرزبوونەوەی ئاماری بێکاران و پەیوەستبوونی ڕێژەی بەرچاو لە هەشیمەتی ئێران بە بێکارانی وڵات، بەرپرسان دەسەڵاتداران و ناوەندە پەیوەندیدارەکانی ڕژیمی ئێران سەبارەت بەو قەیرانە کۆمەڵایەتیە بێدەنگن. سندوقی نێونەتەوەیی دراو لە راپۆرتێکدا بڵاوی کردوێتەوە قەیرانی بێکاری لە ئێراندا خراپتر بووە و ئەو وڵاتە لە پێوانەی جیهانیدا 7 پلەی دیکە دابەزیوە. بە پێو راپۆرتە 7 وڵات لە ماوەی ساڵی 95 هەتاوی لە هەمبەر چارەسەرکردنی کێشەی بێکاری لە ئێران باشتر بوون. هەروەها لەو راپۆرتەدا هاتووە دۆخی بێکاری لە ئێراندا لە ماوەی ساڵی ڕابردوو خراپتر بووە و بە بەراورد لەگەڵ وڵاتانی دیکە ئێران لە بواری ڕەخساندنی هەلیکار هیچ هەنگاوێکی هەڵنەگرتووەتەوە. نرخی بێکاری لە ساڵی 95 نزیک بە 1.5% بەرزبوونەوەی بەخۆوە بینی، بەڵام بە پێی ئاماری سندوقی نێونەتەوەی دراو نرخی بێکاری لە ئێراندا لە ماوەی ساڵی 2015 زیاتر لە 11% بووە و ئەو ئامارە لە ساڵی 95 گەیشتووەتە 12.45%. لەو راپۆرتەدا هاتووە ئێران لە بواری نرخی بێکاری لە ساڵی 94 پلەی 25 لە نێو وڵاتانی جیهاندا بەدەستهێنا بوو، بەڵام لە ساڵی 95 پلەی 18 بەدەستهێناوە و 7 وڵاتی دنیا توانیویانە کە هەلی کار باشتر بکەن. بەڵام ڕژیمی ئێران نەتەنیا هیچ هەنگاوێکی لەوبارەوە نەناوە، بەڵکو 7 پلەش دابەزیوە.
هر به پیام راپورته ترازی حسابی ایران ل 2.4 لصد برهمی ناخالصی نتوی ل سال 2015 ده بو 6.2 لصد برهمی ناخالص ل سال 2016 گیشتو ل سال 2017 ده بو 5.2 داده بزید با باوری کرناسان گمرو ابوریکان ولاتانی روجاوی بو سر ایران داخرانی زوربه یک فیشه یکان و کتایی هنان با برهنان. لما وی چند سالی را بردوده لحو کار سرچکانی دروس بونی قیرانی آبوری و نمانی هلیکار لایران دین اجمر. وزیرانی دروا خزینداری و برگری امریکا ویرای کوشکی سپی هر کم بشوازک باسیان لزیاتر کرنی گوشارکان بس رژیمی تاران کرد. رکس تیلرسون وزیری دروی امریکا لنامه دا با پول رایان سروکی مجلسی نوینرانی امریکا با ریکوتی 29 خاکلیوه زارکی دیکه باسیلوه کردوه که کماری اسلامی یک شکل لپشتیوانانی سرکی تروریزمو امش جگه قبول کردن نیا. للایکی دیکه و ستیفن منوچین وزیری خزینداری امریکا للدوان اگده با روزنامه فاینانشنال تایمزی بریتانیا رای گیند گماروکانی امریکا با سر رژیمی تارانو کوری باکور گرینگونو لگلوی که کاریگری خویان هبوا لداهاتوش دا زیادر دکرین. نو براو تویتی ایمن لحوتوی رابردو دا کومل گمارو مخصصر ایران به های پیشل کردنی مافکانی مروووا لداهاتوی که نزیکیش دا ریجه گمارو کن لمچوارچه وا زیادر دکرین. جنرال جیمز ماتیس و وزیری برگری امریکاش لکاتی سفر بو عربستانی سعودی باسی لقیرانی حوسیکانی یمن کردووتی او موشکانی که حوسیکان لدجی سعودی کلکی لوردگرین دروس کراوی دستی ایرانن بای پیویستا دستی ایران لم قیران دا کرد کریتاوا. اسوشیتد پریس سبارد بم سفری وزیری برگری رای گیندوا نوبراو لسفرکی دا کسند ولاتی نوچه روشلاتی نوین لخود دگریت بجدی لسر شوازی خبات بدجی تروریزم کردکاتو هنده گلالی نویش لم باروا دخاترو. ام لدوانانه وزیرانی امریکا سبارد با ایران هاوکاتن لگل هولکانی کوشکی سپی که بوتی گواری فارن پالیسی لراستای توتوی کردنی تحریمی نویو تونتر بطیبت لدجی سپای پاسدارانی رژیم دایا. با پیام راپورته اداره نوی واشنگتون سوره لسروی که تحریم آبوریکان لدجی تاران زیادر بکرد. امش با کرد کردنوی دستی ایران لدستی وردان نوچه یکان ساز کردنی موشکی بالستیک و هوکاری کردنی لایانتون روکان. لاتن روژی را بردوده چندین سیناتور و سیاست دارجی امریکایش لگلاله هاوشیو و جیال لیک داوان لپرسراوان و بشپیوان دیدارکانی امریکا کردوا که زخت و گشارکانیان با بچوک داهینانی کمار اسلامی زیادر بکنو و مزدیه که زیادره و لم راستای دا هنگاو بنین. رکراوی لبردنی نیونتوی لبیان نامه یک داد داوان لرژیم اسلامی ایران کرد که اعدام کردنی مهدی بهلولی و پیمان برانده حلوشینه توا. داخویانی داخوازه دکه که گرک جزای اعدام کردن مهدی بهلولی که قرار بو ایرو چارشنبی 19 نیسان 2017 و پیمان برانده دسته هفته دنده بینه بدار وکرن بدسته کناندن لی حیا بلابونه وینو چه تو زانیاری یک نهاتنه بلاب کردن که گلو ایرو سر سبه مهدی بهلولی حاتیه بدار وکرن آن نه. رخستنا لیبورینا ناو نتوید و داخویانی آخدت بیجه. مهدی بهلولی پشتی که به جزا ایدام حاتیه محکوم کرن حیام 15 سالانه که ده گرتیگه ده حبسه. لینه ها پیوندی به مالباتا ناو حاتیه کرن که هنده کارن بوجارا داویه بین گرتیگه او زارو که خواب ببینن. ده بشکدن داخویانی ده حاتیه که مهدی بهلولی ده دم انجام دانا تاوان خود 17 سالی و پیمان برنده جی 16 سالی بویه. یک جبرابرن رخستنا لیبورینا ناونتوی تکه زده که که ایدام کرنا وان دو نوجوانان بن پیکرنا اشکره یا یاسای ناونتویه و ایران هر وقت یکمین ولاد ده جیهانه ده که ایدام هری زیده تیده تین انجام دان نشانده ده. ایران یک جوالاتانه که سربار زیده بونا رژه ایدامه زاروک و نوجوانان جی ایدام ده که. برزان به یارمتی او کارانم لستوری حوالکانی چیشگوه حوالکانیم رومان پیشکش کنم. تا بیگشنوه اکی دیکه هر شد.